نوسەرێکی ڕۆژهەڵاتی کوردستان کە لە دەرگەیەکدا پەنابەرە خەڵاتی ئەدەبی ڤیکتۆریا و خەڵاتی ئاشتی وەردەگرێت. بەهرۆز بوچانی نوسەری ڕۆژهەڵاتی کوردستان خەڵاتی ئەدەبی ڤیکتۆریا و 25000 دۆلار بە بەهرۆز بوچانی نوسەری ڕۆژهەڵاتی کوردستان دەدرێت. هاوکات بەهرۆز بۆ وەرگرتنی خەڵاتی ئاشتی کە بڕەکەی 100000 دۆلارە دیاری کراوە. بەڵام وڵاتی ئوسترالیا ڕێگە نادات ئەو نوسەرە لە کەمپی مانۆس بێتە دەرێ. بەهرۆز بۆچانی خەڵکی شاری ئیلامی ڕۆژهەڵاتی کوردستانە ماوەی 6 ساڵە لە دورگەی مانۆس لە نزیک ئوسترالیا لە دۆخێکی خراپتا دەژین. ئوسترالیا ڕێگەی دەربازبوونیان پێنادات لەو ماوەیەدا بەهرۆز ڕۆمانەکەی نووسیوە کە ڕاگەیاندنە جیهانیەکانی بەخۆیەوە سەرقاڵ کردووە. بۆ قسەکردن لەسەر ئەم بابەتە ئێستا ڕاستەوخۆ لە ڕێگەی سکایپەوە لە دورگەی مانۆسەوە بەڕێز بەهرۆز بوچانی نووسەری ئەو ڕۆمانە لە ڕاستەوخۆ لەگەڵماندایە. کاکە بەهرۆز، سڵاوتان لێبێ، پیرۆزبایی گەرمیشتان لێیەکەین. دەمانەوێت بزانین هەستتان چۆنە کە بوویتە براوی خەڵاتی ئەدەبی ڤیکتۆریا و هەروەها بەربژێریشی بۆ بردنەوەی خەڵاتی ئاشتی لە ئوسترالیا، هەست بە چی دەکەن؟ زۆر سپاس دەکەم بۆ ئەم دەرفەتە کە من بتوانم لەگەڵ خەڵکی کوردستان قسە بکەم بە شێوازی ڕاستەوخۆ. من ئەمە بابیر دەکەم کە دەستکەوتێکی زۆر گرنگە، دەستکەوتێکە لە ئاستی جیهانیدا، چۆن من ئەو کاتە کە دەستم پێ کرد کە ئەم ڕۆمانە بینووسم هەڵم دەدا کە لە ئاستێکی جیهانی ئەم کتێبە بەوە بێتەوە. ئەوە دەستکەوتێکی زۆر گرنگە، نە تەنیا بۆ پەنابەرەکانی دورگەی مانۆس یا دورگەی نارۆ، بۆ پەنابەرەکانی هەموو جیهاندا، چۆن ئەمە کتێبێکە کە باشە کاگ بەهرۆز، ویستوتە تۆ لە ڕێی ئەم ڕۆمانەوە چی بە جیهان بڵێیت سەبارەت بە کوردبوون بە کورد؟ درستە، ئەم کتێبە لە حەقیقەت ئیمە دەتوانین بڵین کە دوو بەشە، یەک بەش لە سەری ئەم زیندانە و لەسەر پەنابەرەکان، بەشی دیکەیشم من زۆر قسەم کردووە لەسەر کێشەی کورد، لەسەر میژووی هاوچەرخی کورد و تراژدیەکە لە میژووی هاوچەرخی کورد هەیە کە من وابیر دەکەم کە کورد دەبێ لە ڕێگای ئەدەبیات و لە ڕێگای هونەر و ئەم تراژدیە بڵاو بکاتەوە. ئەم تراژدیە زۆر باشە بە بۆنە ئەوە من ئەم باشە کاگ بەهرۆز، باش کاگ بەهرۆز، یعنی ئێستا وەرگرتنی ئەم دوو خەڵاتە لەلایەن تۆوە، پێت وایە ئەمە بە تایبەتی بۆ خۆت دەرگای ئەوەت بۆ دەکاتەوە کە مافی پەنابەرێتی بە یەکجاری لە ئوسترالیا وەربگری بۆ ئەوەی دەرگایەکی واڵاترت هەبێ بۆ کارکردن و تاودانی ئەسپی خۆت لە بواری ئەدەبدا؟ درستە، من زۆر کاتم پرسیۆرە دەکا. من ئەو کاتە کە لە یعنی ئێرانم جێهێشت بە بوونەی ئەوە بوو کە من بە بوونەی کاری ڕۆژنامەنووانی بوو کە من یعنی مەجبور بوو کە لە ئێران بێمە دەرەوە. من ئەگەر لە شوێنێ دیکە ببام کتابێکی بیبەت دیکە بنووسم، لە داهاتوویشە من یعنی دریژە دەدەم بە کارەکانم بە چالاکیەکانم و هەر ئێستاشم دوو کتێبی دیکەیشم کار دەکەم دەرم کە بڵاویان بکەمەوە لە زۆرێکی نزیکدا. بڵێ، بەڕێز بەهرۆز بوچانی نووسەر لە ڕێگای سکایپەوە لە دورگەی مانۆس لە ئوسترالیا و ڕاستەوخۆ لەگەڵمان بووی. جارێکی تریش پیرۆزبایی بۆ تۆ و سپاس بۆ ئامادەبوونتان. زۆر سپاس دەکەم.